وەڵای دکتۆر ئیسەش من پێشم وتووە ئەڵێ لە مەسلحەتی منە مەسلحەتی چی چەند جاریش پێم وتووە ئەو ماڵ کاولکردنەوەیە یعنی ماڵ کاول دەکاتەوە باشە منیش بە خێزان ماڵم ئەی هەر دایکت نەبووە سەبەب ئەوەی کە خۆشەکەتی بە تەلاقداندا کاک دکتۆر ئەم خەسوێ منە تەداخڵی ژیانی هەموو کەسێک ئەکات هەر خۆی بەڕاست ئەزانێ وەڵاهی ئەیەوێت توێش وەک خۆشکەکەت ئەوە با ئیسەش بڵێم دکتۆریش دانیشتووە تویش وەکو خۆشکەکەت بە تەلاقدان بدات بەخوا ئەگەر منیش وەکو مێردی خۆشکەکەت بوومایە دەمێک بوو تەلاق درابوویت ئەبێ سوپاسی خودا بکەی کە من وەک مێردی خۆشکەکەت بیر ناکەمەوە ئێستایش درەنگ نەبووە ئەتوانی ئاگاداری ماڵ و مناڵی خۆت بیت و هەموو شت بە قسەی دایکت نەکەی چونکە من ئەوەندە زیاتر تەحەموڵم نەماوە بەڕاستی با مناڵەکانیشمان سەرگەردان نەبن. بەس شنە خان یانی ڕاستەکە یانی سا تۆ تەجروبە لە خوشەکە وەرنەگرتووە یانی خوشکێک بۆچی تەلاق دراوە ئەمەگە تەداخلی لە ژیانی ئەوە یانی تۆش حەزەکەیت تەلاق بدرێت و لێک جابیتەوە شتێک هەیە بۆ نەکات پێداویستەکانە بۆ نەکات تا تۆ ئاوا بکەی نا کاک دکتۆر ئێ منیش ئەڵێم ئەو شتانەی کە من داوایەکەم بۆم بکات منش ناچمە ماڵ باوکم هیچ پێویست ناکا بۆ ماڵی دایکم نەڕۆمەوە تۆش عینادی لەگەڵم عینادی لەگەڵ مەکە کاک دکتۆر زۆر عینادە نازانم چی لەگەڵا بڵێم هەر شتێ من داوایەکەم یەکسەر ئەڵێت دایکە تەداخول تاکە یەکسەر ئەیباتەوە سەر دایکم نازانم چی بڵێم لەگەڵی. بەڵێ بە چیا ئەزانی کە دایکی فێریەکا مەسەن ئەو شتانەی داوایەکا هەیەتی یان نیەتی؟ دکتۆر گیان من نازانم یانە بەڕاستیەوە ئەڵێ کەمتەرخەمی لە هی من ناکات چ چ کەمتەرخەمیکم لێ کردووە یانێ چی داوا کردووە بۆم نەکڕیوە چی وتووە بۆم نەکرووە من خۆم ئەقڵم هەیە مناڵ نیم ئەزانم چی پێویستە بۆ ماڵەکە ئەیکڕم تویش چی داوات کردووە من هێنامەتە ناو ماڵە بەڵام تۆ دایکت چی بڵێ هەر ئەو ئەڵیت تۆ هەر کاتێ ئەچی بۆ ماڵ دایکت و تیتەوە ئەگۆڕدری من پێت ئەڵێم با ئەم کێشەمانە نەمێنێت ئەمن لەوە زیاتر چی بکەم بەڕاستی نازانم چی بکەم دکتۆر گیان یانێ خۆی باش ئەزانێت چی پێویستی ئەو ماڵە بووە من لە زیاوە بۆیم کردوە باوەڕت بێ دوکتور گیان من بە قەدەری سێ ماڵ مەسەفی ئەو ماڵە ئەکەم بە قەدی سێ ماڵ بەڵام تۆ پێ نازانی بەڕاستی پێ نازانی بەقەی سێ ماڵ مەسرەفەکەم کاک دکتۆر گیان هەموو پیاوێ مەسرەفەکە و خۆ هەر تۆ مەسرەف ناکی بۆ هەموو جارێ هەر باسی مەسرەفەکات و یاتەوە بە چاومانەوە شتێکە کڕێک سەرەڵێ کردم هەموو پیاوێ مەسرەفی ماڵ ناکا. یاخر ئەو مەسرەفەکەی زۆرە ئەڵێ بەقەی سێ ماڵەکەم. دە ئیتر یانی دیارە هیچ شتێک نەماوە بۆ تۆی نەکا ئێ کە دایکت داوای شتی ترت لێ ئەکا و ئەڵێ ئەوەی پێ بکە ئەم لێرە بۆیە ئەو هەستەی لا دروست بووە کە تەداخول ئەکات کە ئەو شتەکانە فێرەکا کاک ئازاد ئەڵێ هەموو پیاوێ مەسرەف ئەکات ڕاستە هەموو خۆی خێزان هەر ئەبێ مەسرەف بکەی بەڵێ. وایە دکتۆر گیان هەموو کەسێک مەسرەف ئەکات بەڵام مەسرەفی ماڵ و پێداویستیەکانی جیایە لە مەسرەفی زیادە. تۆ زۆر شت بە من بە منت کڕیوە دوای ماوەیەک بردوتە بۆ ماڵی دایکت ئەی ئەگەر تۆ پێویستت پێ بووە بۆ بردوتە بۆ ماڵی دایکت منە پرسیارەکەم. دایکی پێ دەڵێ مەسەلەن بۆ نمونە ئەم جانتایە بکڕە دایکی پێ دەڵێ زێڕ بکڕە باشە مانای ئەوە بێ پێویستە پێی بێ کە دایکە پێ دەڵێ دیارە دایکە هەست دەکات و ئەم نەقسە و کەم و کورتیانە هەیە باشە کە ئەیکڕی بۆ ئەیبەی بۆ ماڵی دایکی ئەی مانای تۆ پێویستە پێی نیە کە بردە بۆ ماڵی دایکی یا یاو بە دایکێ بە قوشکێ بە هەر کەسێک بێ بە هاوڕێیەکە شتێکە هەدیە کرد دیارە پێویستی پێ نیە چونکە ئینسان شتێ پێویستی پێی بوو خۆی بەکارێنێ ئەگەر کەمالیاتیشە و پێویستی پێی نییە، ئێ کچی من بۆ مەسرەفەی بۆ ئەکەی؟ بۆ تۆزێ ئەرکەکەی لەسەر کەم ناک یانی هەندێک جار هەیە ئەڵێ مێردەکەم هەیەتی، ئێ خۆ هەیەتی خۆ نەیدزیوە کچی من. شەو نقونی دوای ئەوە تۆ ئەزانی خوا نەخواستە وەڵاهی کێشەیەکی بچووکە هەبێ مڕاجعەی خەستەخانە بکەی ئەزانی گیرفانە بەتاڵە بێتەوانێ بۆ نەخۆشی و بۆ ئەم سەرەوە و سەرەندێ شتێ ئەی خۆ بێ شتێکیش لە ماڵا هەبێ ئەی ناڵێم ماڵی سپی بە ڕۆژی ڕەش ئێ خۆ منی کە شتێکی بێ تۆ هەمووی هەر پێ سەرف کەی. کاک دکتۆر گیان جا خۆ کفر نابێ هەر شتێ ئەگەر من شتێک بم بە دایک و خوشکەکانم خۆ ئەم خۆ هەر من شت نایەم بەوان ئەوان شتێن بە من من جاری وایە حەزم لە شتێکە ئەوانەیە من یا من حەزیان لە شتێکی منە خۆ ئەیەم بەوان خۆ گوناحم ناگات قەیچێکە با منیش ئەوانیش شتێک هین بێ شتی وا چۆن نەبێت یعنی من هەر بڵێم وەڵا نایدەم ئەوان حەزیان لە شتێکی منە کاک ئازاد گیان یانی قسەکەی مەنتقی تیایە یانی ئەگەر هەدیەیە با شتێک با بە دایکی بە خوشکێکی. ئێ خۆ ئەوە هەم بۆ بەهێزکردنی پەیوەندیەکانە، بۆ دروستکردنی خۆشەویستیە، بۆ ڕێزگرتنی بەرامبەرە، یەنی وەکو ئەوەڵێ تۆش مافی خۆتە ئەگەر شتێک لە ماڵەکە پێویستت پێی نەبێ یاخود پێویستیش پێی بوو زۆر پێویست نەبوو ئەوان زیاتر پێویستیان پێی بوو ئەگەر بیەیتێ چ کێشە هەیە؟ وایە دکتۆر گیان ئەو باسی ئەوە ئەکا ئەڵێ ئەوان چ دەێنن وەڵاهی تا ئەوان یەک شتی کۆنی خۆیان ئێنن بۆ ئەم ئەم دە شتی جوان و گرانبایە خۆی ئەدا بە ئەوان خۆ من ئەوە ناڵێم کە شتیان پێ نەدا بیدات بەڵام خۆی ئەبێ ئاگاداریەوە بێ ئەمە باوەڕت بێ خۆی باش ئەزانێ قەت ئیشی ناو ماڵ یەکێ ناکات بە مناڵەکانە ناگات خۆت ئەبێ باش بزانی ئەو ئارەزی مناڵەکەمان باوەڕت بێ دکتۆر گیان هەمیشە یەکەمی ناو مەکتەبی هێناوە کوڕەکەت کوڕەکەم بەڵێ بەس ئەمە چەند ساڵە بە زۆر دەرەچێت لەبەرچی خۆی باش ئەزانێ ئەو مناڵانە تاقەتی شەڕیان ماوەتن تاقەتی ئاژاوەیان ماوە حتا ئەو نەتوڕەن لە دایکیان نازانین چی لێ بکەین ئاوای لێ هاتوو دکتۆر گیان من ڕێگری لێ ناکەم بڵێم شتێکی وا بەس بەڵام با ئەوان هیچ مشکلەی نییە بەس باوەڕت بێ ئەو شتانەی کێ ئەوان ئەیکەن ومانە ئەم سەدقاتی ئەوانێکم ڕێگری بۆشە ناکەم دکتۆر گیان یانی یەکسانیەکی تیا نیە خاتون گیان یانی بە قسەکانی کاک ئازاد تا تۆ ئەوانە تا شتێک دێنڵێ کۆنیش پێویستیان پێ نیە تۆ دەیانەیتێ ئێمە کەی هاوسەنگی تایە ینی ئەمە یەک دوو نازانم تۆ زانیاری هەیە یان نییە ئەخوێنیتەوە دەربارەی پەروەردەی مناڵ یان نا ئەزانی مناڵ گەورەترین با بڵێن یاخود با بڵێن ئەوەی کە زیاتر ئەبێ بە قوربانی لە ناو کێشەی خێزانە ئەتلێتەوە تووشی گرفتی دەروونیە بێ مناڵە یعنی تۆ ئێستا شەڕ و ئاژا وەکو باسەکرێ ئەم هەموو تۆران و شەڕ و ئاژا ئێ ئەو مناڵە و لە ناو پۆلیشا دانیشێ من دڵنیام ئاگای لە مامۆستا نییە بەس بە جیسم لە ناو پۆلایە بەس فکری هەر لای تۆیە لە ماڵەوەیە دایکم نەتۆرێ ئەبێ دایکم نەڕۆشتبێتەوە ئەبێ باوکم وای نەبێ ئەبێ شەڕیان نەبێ ئەمە نەبێ ئەی تۆ حسابی بۆ باری دەرونی مناڵەکانت ناکەی کچەکەی من یعنی تۆ بەس بیر لە خۆت و دایک دەکەیتەوانێ هەر شتێ بۆ یعنی ئێمە باسی وەشمان کرد کەی مشکیلە بە تۆران چارەسەر ئەکرێ ئەی تۆ نازانی ئەم مناڵانە و باجەکەی ئەیەن باشە وا زێڕی دنیای بۆ کڕیتی هەموو شتێکی بۆ کڕیتی سبەینێ مناڵەکە و کە ئاوە تووشی گرێی دەروونی بوو بڕواو هەبێ زۆربەی زۆری ئەو مناڵانی لە ناو ئەو خێزانانەیە ئەژین کاوە کێشەی خێزانی تیا لە داهاتووە زۆربەیان ڕەشبینە بن لە خۆشەویستی بێبەش بوون خۆشەویستی نایەن بە کەس کێ لەو کوڕۆ سبێنێ گومانیشی لا دروست نابێ کچەکە و گومانیشی لا دروست نابێ هەر شوو نەکا هەر ڕقی لە هەموو پیاوێ بێ کوڕەکە و ڕقی لە هەموو ژنێ بێ بڵێ دایک ژن ئاوایە سا ئاوایە ئاوایە وەڵام من ژن نایەنە من شوو ناکەم بۆی خێزان خێزانەکەم وەکو خێزانی ئەمەی لێ نێ تۆ بیر لەوانە ناکەیتەوە کچی من.